Hey! Kom maar! Kom op! Goed! Goed daar! Volgend jaar!
Doegie! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Takımı bilmem ne keşfediniz mesela. Geçen ne oldu, ne oldu, ne oynayan konuştu. Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed daar! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
iniziato c'è a guardare, se giusto. Yeterli şey yap. Yeterli bak. Valla bir gerçekten kullanmaktan hep bitmiyor. Çok kısa bir şey. Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed daar! Volgend jaar!
بخوای دبی دبی يعني كل استوان هم سنجين من الشمس هذا وقت خوش ده رأي مظبوط ولا بختم تاني Hey! اليوم زي لما نلعب يا وليلي لا ركز بس وين
80 متر بود زور رابطه 80 میشه زور خوشه ولی 90 متر لینز 50 میلی میش متر یا زور رابطه یک پوینت صرفه و 115 دلاری زور حساب تصور بدون 90 لینز 50 میلی که بعد دو ثابت میشه او که توش مش شادی که باید باید بس سوسیدی Camera 5D. هذا ده تبي الصور حتى نفتح ولا تاني بس.
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, Jack! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
ویستەکەی ئەو ڕۆکە تیپەکەمان لە ڕۆژ خۆیدا نەبوو دەتانم برێن بە گڵاتی فەردی 3 گۆلمان لێکرا تیپەکەمان لە ڕۆژ خۆیدا نەبوو ئینشاڵڵا لە یاریەکانی داهاتوو معاوەلە دەکەین تاویز بکەینەوە یەکێک بین لەو سێ فەریقی کە بەسەر دەکەوین و تموعیشمانەیە ئینشاڵڵا بە پشتیوانی خوای گەورە هەوڵ دەدەین و بەرەو قۆناغی داهاتوو سەر دەکەین. کاتم چیتە بە سیارەکەتوانیتان بە 3 گۆڵ گۆڵم سەر تەماکەم قەرەبووی شکستی هەفتەی ڕابردوو بکەنەوە و زیاتر لە پێشەنجی نزیک سەرەتا سوپاس بۆ خوا بە خێراتنیەوە دەکەین کە زیاتر پشگیری ئەو لاوانە دەکەن الحەمدوللا دوای دوو شکست توانیمان بە سەرکەوتن شاد بینەوە ئینشاڵڵا ئینشاڵە پێشەوەی ڕیزبەندی دەبیندرێن و هەر ئەوها بە گروتین دێن و ناو یاریگاکان.